إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێ هامتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محەممەد صلی الله تعالی علیه وسلم. خۆشەویستانم، ئێمە لە بەردەم دەرگای مانگی پیرۆزی ڕەمەضانە ژیان گوزەر ئەکەین کە سبەی یا دوو سبەی دەرگاکە بە ڕوومانە ئەکرێتەوە. دەرگای مانگی ڕەمەضان واتە دەرگای لێخۆشبوونی خوا جل جلاله. رب العالمین ڕەحمەتی زۆرە بەسەر عەبدەکانە. ئەم عەبدانە گوناه کۆ ئەکەنەوە، بەرز ئەکەنەوە. رب العالمین لە مانگی پیرۆزی ڕەمەضانە بەرامبەریان لێبوردەی و لێخۆشبوون دا ئەبارێنێ لە عەبدەکان هەموو خۆشە بێ، ئیلا مەگەر کەسێ خۆی ئیباکە، خۆی خۆی نەخاتە ژێر ئەم ڕەحمەتەی رب العالمین و ئەم گەورەیەی پەروەردگار. ئەمڕۆ لە خزمەتتانە ئەمەوێ هەندێک لە مکفراتی ذنوب باس کەم، ئەو شتانەی کە خوای گەورە بە هۆیانەوە لە گوناهەکانمان ئەبورێت. دیارە هەموو ئەوەش ڕەحمەتی خوا ئەگەیەنێ. ئەم عەبدە ئەم هەموو گوناهە بەرزەکاتەوە، خوای گەورەش بەو شێوازە لێی خۆشە بێ و لێی ئەبورێ. ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ کتێبێکی هەیە بە ناوی الایمان الاوسط. لەو کتێبە بە درێژی و ئیبن القیم لە پێنج شەش لاوە ئەم کەلیماتانەی ئەو نەقڵ ئەکا کە مکفراتی ذنوب، خوای گەورە لە ئیمانداران خۆش ئەبێ بەهۆی دەشتەوە. یەکەم دانە ئەوەیە کە ئینسان تەوبەی کرد گوناه لەو تەوبە، یەکەم دانە کە گوناهی کرد تەوبە لەو گوناهەی بکە. گوناهت گەورەیە بچووکە، ڕیایە بە دڵتا ئەگوزەرێ لە نوێژدا، چاوەکانە نەزەرێک ئەکا، گوێت لە خراپە بێ، ئەبێ پەنا بەریتەوە بە ڕەب العالمین و داوای لێبوردنی لێ بکەی لە خودی ئەو گوناه. ئەمە یەکێکە لەو ئادابە زۆر گەورانە کە زۆر کات فەرامۆشمان کردووە، گوناهەکەین و ئولفەتمان گرتووە، گوێ بە گوناهەکان نادەین. ئەبێ لە خودی تاک تاکی گوناهەکان ئینسان ئێواران، شەوان، بەیانیان زوو بیرکاتەوە چ تاوانێکی کردووە، یەک یەک ئیستیغفار کا و تەوبە لە دانە دانەیان بکا. ئەفەرمێ ئەگەر خوا کەسێکی تەوفیق دا بۆ ئەمە ئەوە زۆر باش. ئەگەر تەوفیقت نەبوو لەمە مکەفیری دووەم یەتە پێشەوە، هەر خۆت بۆ خۆت ئەستەغفر اللە بکە لە عامی گوناهەکانت. ئەمە دەرگایەکی تری خوایە، ئەگەر بە عامیش داوای تەوبە بکەیت و بگەڕێتەوە لای خوا، خوا لە هەمویان ئەبوورێ. بۆی ئەفەرمێ ئەو ئیستیغفارانەی کە ئینسان ئەیکات دوای نوێژەکانی سێ جار ئەڵێ ئەستەغفر اللە، لە شەو ڕۆژێکا خۆشەویستمان صلی الله علیه وسلم لایەنی کەم 100 جار ئەستەغفر اللە کردووە. ئەفەرمێ ئەم ئیستیغفارە ئەبێتە مایەی ئەوەی کە خوای گەورە لە گوناهەکانت هەموو ببورێ. زۆر گرنگە ئینسان ئیستیغفاری زۆر کا، بە تایبەتی سەیدی ئیستیغفار کە لە مانگی ڕەمەضانن ڕۆژانە چەند جارێک ئەم سەیدی ئیستیغفارە دووبارە کەرەوە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەگەر گوناهەکانت بە ئەندازی کەفی سەر دەریاکان ببن، ئەم سەید الاستغفارە لای ئەبا لەسەرت، لا إله إلا أنت. لە سەیدی ئیستغفارە سێ مەسئەلەی زۆر گرنگ، تەوحید، اعتراف بە هەموو نیعمەتەکانی خوا، اعتراف بە گوناهەکانە. بۆیە خوای گەورە بە سەیدی ئیستغفار دانا. هاوارەکەی لە سەیدی ئیستغفارە. أبوء لك بنعمتك علی أبوء بذنبی فاغفر لی فإنه لا یغفر الذنوب إلا أنت. خوایە گیان بمبەخشە، ئیعترافەکەم بە هەرچی نیعمەتە بەسەرمەوە، ئیعترافەکەم بە هەرچی کۆڵی گوناهە کردوومە، هەموو لێخۆشبوونیش لای تۆیە، بمبەخشە. ئەفەرمێ ئەگەر ئیستیغفاریش هەندێک گوناهەکانت لا نابە، وێزگەکان بەو شێوازەیە، بەڵام هەندێ حەسەناتی ژیانی خۆت هەیە بەبێ ئاگاداری خۆت وتوتە لا اله الا الله، هاوکاری هەژارێکت کردوە، پێکەنیوی بەدەم موسڵمانێکەوە، گریاوی لەگەڵ کەسێکە کە موسیبەتێکی هەبووە، زەحمەتیەکی هەبووە، ئەفەرمێ هەموو ئەم حەسەناتانە ئەبنە مایەی ئەوەی کە خوای گەورە لە هەموو گوناهەکانت جارێکی تر ببورێ. مومکینە گوناهێک تەوبەت نەکردووە، ئەستەغفیروڵڵاش نەیگرتووەتەوە، حەسەنەیە لە حەسەنەکان، دووڕکان نوێژی سوننەتە، هەر شتێکە سەلامێکە لە مەجلیسێکە کردووتە، یەک حەرفی قورئانە کە خوێندووتە، هەمووی ئەبێتە سەبەبی ئەوەی ئەو حەسەنانە کە گوناهەکانت ئەشواتەوە. ئەفەرمێ دانەیەکی تر لەوانە جاری وا هەیە ئینسانی موسڵمان ئەوانەش گوناهەکانی لەسەر لا نابە، بەڵام براکانی کە دوعای بۆ ئەکەن خوای گەورە بەهۆیەوە لێی خۆشە بێ لێی ئەبورێ. ئەفەرمێ ئەو یدعو له إخوانه المؤمنون فيشفعون له حيا أو ميتا. ئینسان زیندوو بێ یان مردوو بێ براکانی کە دوعایان بۆ کرد شەفاعەتیان بۆ کرد لە بەردەم رب العالمینە ئەبێتە باعثی ئەوەی خوا لە گوناهەکانی ببورێ. مەسئەلەی دوعاکردن بۆ برایانی ئیماندار ئێمە لەگەڵ یەکترە حاڵەتێک هەیە هەموو جیهانی ئیسلامی هەمومان پێکەوە فەرمایشتێکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەگەر وتت اللهم اغفر للمؤمنین والمؤمنات ئەم کەلیمە خوایە لە ئیماندارانی نێر و مێ ببورە ئەفەرمێ بە ئەنداز و عەدەدی ئیمانداران چەنێکە ئەوەندە حەسەنە لەسەر نامەی ئەعمالی تۆ ئەنووسرێت. بۆیە جاری وا هەیە تۆ لێرە گوناهێکت کردووە، کەسێکی ڕەشپێستی زمانی دوور لە تۆ، ڕەنگی دوور لە تۆ، ژیان و حەیاتی دوور لە تۆ، لەوێ هاوارەکە اللهم اغفر للمؤمنین والمؤمنات خوای گەورە لێرە لە گوناهی تۆ ئەبورێ، یا تۆ ئەمە ئەڵێی خوا لە گوناهی ئەو ئەبورێ لەوێ. ئەمە تەرابوتێکی گەورەیە لە بەینی جیهانی ئیسلامی و عالەمی ئیسلامیە. مردووشمان ئاوهایە، ئەفەرمێ جاری وا هەیە کەسێک لە مردووە زۆر زەحمەتی و ناڕەحەتی هەیە، ئیماندارێک لەو پەڕی دونیا هاوارەکە اللهم اغفر للمؤمنین والمؤمنات خوای گەورە لەناو گۆڕەکە لێرە لە تۆ خۆشە بێ. بۆیە دوعاکردن بۆ ئیمانداران زۆر بابەتێکی گەورەیە، قەت ئینسانی موسڵمان دەسەکانی بەرز کردتەوە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم قەت نابێ لە یاد کە. ئەفەرمێ یان ثوابی ئەعمالیان أو يهدون له ثواب أعمالهم من ثواب أعمالهم لينفعه الله به. یان ئەوەتا یەن هەدیە ئەکەن ثوابی خۆیان هەدیە ئەکەن بۆ یەکتر ئەو کاتە بەهۆی ئەوە خوای گەورە لە گوناهی ئەم خۆشە بێت. تەمان بابەتی ثواب بابەتێکی تەفسیلە لە وتارێکە بە تەفسیل باسیەکەم إن شاء الله. هەندێ لە ئەعمالەکان هەن هەر ئەعمالێ مادی بێ یان مادە لە بەرامبەریا دانرابێ ئەکرێ ثەوابەکانی هەدیە بکرێن بۆ یەکتر ئیلا ئەعمالانێک نەبێ کە بەدەنی مەحضن وەکو نوێژ کە هیچ کەسێک ناتوانێت لە بری هیچ کەسێکی تر نوێژ بکە و ناشتوانێت دیاری بکا بۆ کەسێکی تر ئەگەر نا ئەعمالەکانی تر هەر هەموو ئینسانی موسڵمان ئەتوانێت هەنێ ئیستیغفاری کردووە خوایە گیان ئەم ئیستیغفارە ئەو خەیر و ئەجر و ثەوابەی ئەنێرم بۆ فڵان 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 ڕەفیق و برادەرەکانی خۆی ئەوانەی مردوون ئەوانەی زیندوون یەکێک لەمانە ئەوە ئەو شەفاعەتەیە کە ئینسانی ئیماندار لە بەین یەکترا ئەیکەن و ئەبێتە سەبەبی لێخۆشبوونی ڕەب العالمین بۆ ئەم ئینسان. جاری وایە تۆ ئەمە یەکێکە لەو بابەتانەی کە فەرامۆشمان کردووە. جاران خەڵک زۆر وەفای هەبوو بەرامبەر بە مردووی، بەرامبەر بە زیندووی، بەرامبەر بە ڕەفیقی. ئەو ذکر و ئەوراد و ئەو شتانەی کە ئەیخوێند هەر لە پێغەمبەری خواوە صلی اللە علیه وسلم هەدیەی ئەکرد هەتاوەکو خزم و کەسوکارەکانی خۆی کە هەر هەموویان ئەفەرمێ ئەجرەکەیان وەکو یەک دەست ئەکەوێ ئیبن تەیمیە و هەر هەموویان بەشدار ئەبن تیایە و سوودی هەموویان لێ وەرئەگرن. کەوابوو یەکێک تر لە شەفاعەتەکان کە ئەبێتە مکەفیراتی ذنوب بۆ تۆ بریتییە لەو پەیوەندیە ڕۆحیە و نەقڵکردنی هەدایا بۆ یەکتر لە بەینی ئیماندارانە. ئەفەرمێ ئەگەر ئەمانە هیچیان شمولی نەکرد شەفاعەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ڕۆژی قیامەتا شمولی ئەکات و نەجاتی ئەبێ. گوناهی وا هەیە بەسەر کۆڵتەوە لا ناچێ، بە ئاوی دەستنوێژ ناڕوا، بە استغفر اللە ناڕوا، تەوبە ئەکەی ئەگەڕێیتەوە، ئیمانداران هەموو دەقەیەک اللهم اغفر للمؤمنین والمؤمنات لەسەرێک لا ناچێ. ئەفەرموێ شەفاعەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ڕۆژی قیامەتا فریات ئەکەوێ و شەفاعەتت بۆ ئەکا و نەجاتت ئەبێ. ئەفەرمێ هەندێکیش لە مکفرات بەهۆی موسیبەتەوەیە، هەر موسیبەتێ ڕووت تێکا حەتا دڕکێک کە بەدەستە ئەچێ بە حاڵ ئازارێک ئەچەژی ئەبێتە مایەی ئەوەی کە خوای گەورە لە گوناهت ببورێ، کەفاراتە بۆ تۆ. زۆر گوناه هەیە بەسەر ئینسانەوە لا ناچێ، هەرچی هەوڵ ئەدەی لە کۆڵت نابێتەوە. بە یەک موسیبەتی بچووک، بە سەرئێشەیەکی بچووک، بە ئازارێکی بچووک، بە غەمێ، هەمێ کە بە دڵتا یەت، ناڕەحەتیەک کە دڵت ئازار ئەدا، ئەبێتە باعیسی ئەوەی کە خوای گەورە لە گوناهەکانت ببورێ. ئەفەرمێ ئەگەر کەسەکە مرد و هەموو ئەمانەی لە دەست دەرچوو. ئەفەرمێ خودی بەرزەخ و پرسیاری ناو گۆڕ کە لێتەکرێن و شەرم ئەتگرێت و ئەترسی لە ناو گۆڕ و ئەچیتە ئەوێ بێکەس و زەلیل لە ناو خاکێکا، ئەفەرمێ هەموو ئەم پرسیار و ناڕەحەتیانەی ناو گۆڕ ئەبنە شەفاعەت، ئەبنە مکفراتی ذنوب. ئەڵێ جاری وا هەیە کەسێک لە ناو گۆڕا عەزاب ئەدرێت تا ڕۆژی قیامەت، کە هەستایەوە لە ڕۆژی قیامەتا گوناهێکی پێوە نەماوە، ئەو ئازار و ناڕەحەتیانەی کە لەناو گۆڕا بینیویەتی ئەبێتە مایەی کەمکردنەوەی ئەزا ئازار و ناڕەحەتیەکانی لەناو جەهەنەمە. غەیری ئەمانە ئەفەرمێ وەستان لە ڕۆژی قیامەتا، تەبعەن ناڕەحەتترین کاتەکانی ئینسان ئەو کاتەیە کە لەبەردەم خوایە ئەوەستێ. یانی بیرکاتەوە ئینسان لەبەردەم ڕەب العالمینە، وەرە ئەی ئینسان پرسیارێ لێ بکە ئەم هەموو نیعمەم پێ داوی، ئەم هەموو جەماڵ و جوان و کەماڵیەم پێ دای، ئادەی چیت کرد لە نیعمەتەکان ظاهر و باطن؟ تۆ چی جواب ئەدەیتەوە چی ئەڵێی؟ چەند ئینسان لەو کاتە شەرمەزار ئەبێ لەبەردەم خوای خۆیا و ناڕەحەت ئەبێ لە ساحەی مەحشەرا، ئەبێتە مکفراتی ذنوب و خوای گەورە لە گوناهەکانی ئەبورێ. هەندێک گوناه هەیە بەسەر ئینسانەوە لە کۆڵی نابنەوە تا ساحەی مەحشەر. لە ساحەی مەحشەرا کە ناڕەحەتی مەحشەر ئەبینێ سەیری ڕەحمی ڕەب العالمین کە ئەلەو لەحزەیە لەم عەبدە ئەبورێ. ئەفەرمێ زۆر کات ئەو عارەقەی کە ئینسان ئەیکات و خۆر نزیک ئەبێتەوە بەسەر سەرتەوە میلێکی ئەمێنێ و شەرمەزار بووی لەبەردەم ڕەب العالمینا و زۆر ناڕەحەتی ئەبینی ئەفەرمێ ئا ئەمە ئەبێتە مکفراتی ذنوب و لە هەموو گوناهەکانت ئەبورێ ڕەب العالمین. ئەفەرمێ هۆ ئیماندار ئەگەر ئەمانە هیچیان شمولی نەکردی هێشتا مەئیوس مەبە، هێشتا مەئیوس مەبە، ئەگەر چووبیتە ناو دۆزەخیش مەئیوس نەبی، چونکە ڕەحمەتی ڕەب العالمین هەیە. خوا جل جلالە هەر کەسێ مەشیئەتی هەبێ عەفوی ئەکا. ئەفەرمێ بۆیە ئەگەر تەوحید لە دڵتا چەسپی بێ، خوا بە یەکزانی لە ناختا چەسپی بێ، جوان ئەوت ناسی بێ، شەریکە بۆ قەرار نەدابێ، غەیری بەرنامەی ئەوت هەڵنەبژاردبێ، ئەفەرمێ ئیلا خوای گەورە ڕەحمت پێ ئەکات، ئەگەر هەموو ئەم موکەفیراتانە بەر تۆ نەکەوتبێ، ئەخیر موکەفیریان هەر بەر تۆ ئەکەوێ. ئێمەش عەزیزانم هەندێک گوناهمان بەسەرەوە ماوە، لەبەردەم ئەم هەموو موکەفیراتە، باری شانمان زۆر قورس و زەحمەتە. حەدیثێکی پێغەمبەر هەیە صلی الله علیه وسلم زۆر دڵمان خۆشەکە، ئەفەرمێ ئەی بەنی ئادەم ئەگەر بە ئەندازی گۆی زەوی بە ئەندازی گۆی زەوی گوناه بەرز کەیتەوە لەئەتەیتوکە بقرابها مغفرە بە ئەندازی گۆی زەوی مەغفیرەتی خۆم و لێبوردەیی خۆتم خۆمت بۆ ئەنێرم بە شەرتێ بگەڕێیتەوە تەوبە کەی. وەڵاهی ئێمە لەم یانزە مانگەیە هەڵەی زۆرمان کردووە، دڵمان زۆر خەتەراتی خراپ و نابەجێ هاتووە پیایە، چاوەکانمان، دەستەکانمان، زمانمان، گوێمان، گوناهەکان ناژمێررێن، نا زۆر و زەوەندە. بەڵام ئێستا لەبەردەم ڕەحمێکی زۆر گەوراین. تەنها ئەوەمان پێ بکرێ بڵێن یا ئیلاهی ئێمە بە کۆڵی گوناهەوە وا هاتین بەرەو پیرت، بەرەو پیری مانگی جوانت، یا ئیلاهی هانای زەعیفی و زەلیلی خۆمان و گوناهباری خۆمان بۆ لای تۆ بەرزەکەینەوە، هاتووین لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێینەوە، بمان بەخشە یا رب العالمین. خوایە گیان گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە، گوناهێ لەمەو پێش کردوومانە عەفومان کە، گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین خوایە عەفومان کە. یا ئیلاهی داوا لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، عەفوی خۆت بەسەرمانا ببارێنە. یا ئیلاهی داوا لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت گوناهێک کە بە نهێنی کردوومانە یا ئیلاهی عەفومان کە. پەروەردگارا گوناهی زۆرمان بەرز کەوتەوە، خەتەراتی خراپی زۆر بە دڵمانا هاتووە. بەخوا یا ئیلاهی لە عینادیمانا نەبووە و لە جەهلمان بووە بەرامبەر بە تۆ، یا ئیلاهی هانای فەقیری و زەلیلیمان هێناوە لێمان خۆش بە یا رب العالمین. ئیلاهی داوای لێخۆشبوون ئەکەین بۆ سەرجەمی موسڵمانان، خوایە هەرچی ئیمانداران هەن لەسەر تاسەری زەویە، گەورە و بچووکیان، ئەوەی وەفاتی کردووە بەر حەیاتە، ئەوەی لەمەودوا دێتە ژیانەوە، یا ئیلاهی داوات لێ ئەکەین لە هەموویان ببوورە، یا ئیلاهی ڕەحمەت و بەزەیی خۆت لەم ڕەمەزانە بەسەر گۆڕستانەکانمانا ببارێنە، عەفوی خۆتیان بەسەرا دابارێنە، یا ئیلاهی لێیان خۆش بە یا ئەکرەم الاکرەمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، کەڕەم و ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە بەخوا یا ئیلاهی هیچ شک نابەین بۆ تۆی بەرزکەینەوە شەرمەندەین یا ئیلاهی ناتوانین بڵێن لەبەر نوێژەکانمان عەفومان کە ناتوانین بڵێن لەبەر ڕۆژوەکانمان یا ئیلاهی تەنها ئەوەی کە هەمانە دڵێکمان هەیە تۆی خۆش ئەوێ یا ئیلاهی بە خۆشەویستی دڵمان هاوار بۆ لای تۆ ئەهێنین لێمان قبوڵ کە دوعاکانمان یا ئەکرەم الئەکرەمین عەفومان کە یا رب العالمین ڕەدمان مەکەرەوە یا ئەکرەم الئەکرەمین خوایە گیان ئەم ئیماندارانە لەم بەرەبەری مانگی ڕەمەزانە هانایان هێناوە بۆ لای تۆ و لە ناو ماڵەکەی تۆیان یا ئیلاهی بەخوا ئەمانە سوجدە نابەن تەنها بۆ تۆ نەبێ ڕکوع نابەن تەنها بۆ تۆ نەبێ دەسی زەلیلی بەرز ناکەنەوە تەنها بۆ تۆ نەبێ دەیا ئیلاهی دوعاکانیان گیرا بکە و تەوبەکانیان قبوڵ کە ادعوا الله وأنتم موقنون بالإجابة. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام ئینامی وەرەدەم و مانگە و ڕەمەضانینە مانگە و عەفوە و ڕەب العالەمینی فرێنێ ئاچێوێ کە بابە باعیس و ئانەیە کە خوا چەنە ماوەش بوو یۆ چانیشا ئینسان هەر گوناهێ وەش کرد تەوبە کەر و یان بەردەوام ئەستەغفیروڵا کەرۆ بە گشتی پێگرت و گوناهەکاش یا کردەوێ خاسێ فرێ کەرۆ خوا عەفوەش کەرۆ یان براکێ پێ یەکتری ئومەت و پێغەمبەر و خوای صلی الله علیه وسلم کە دوعێ کەرا پێ یەکتری و اللهم اغفر للمؤمنین والمؤمنات ماچە خوا چەنە شاوەش بۆ ئێڵشا پێ ئەویشا یا ثواب و ئەجر و پاداشت و کردەوە صالحەکەشا دیاری کەرا پێ یەکتری. خوای گەورە بە هۆش و چەنەشا وەش بۆ یا وەشەویسما صلی اللە علیە وسلم شەفاعەت شا پەی کەرۆ هەرچی موسیبەتێ دنیا نە ڕوەڵ کەرۆ نە هەرچی موسیبەتێ دلێ قەبرەکێتە نە هەرچی موسیبەت و شەرمەزاریە ساحە و مەحشەری نە بۆ بە مایە باعیس و ئانەیە کە خوا چەنەڵ وەش بۆ ئەگەر ئینی هیچ کام شمول شا نەکردی دڵنیا بە رب العالمین ڕەحمەتی گەورە شمول کەرۆ ئیمامی ئی قسەی کە عەرزم کردی دەین هەنێ ابن تەیمیە بێنە ڕەحمەت خوای ژۆنە بۆ کە باسش کردن ابن القیم کوڵی کردنەوە کتێب و فەوائیدی نە ئیمامی غەزالی فەرماوە سەرم سوڕمەنێ چی ئن حەدیث ئامێنێ هەن و پێغەمبەری صلی الله علیه وسلم باس و مکفراتی کرد. مەسەلەن فەرماوە دەس و دیم گێری خوای گەورە جە گوناح هەڵوەش بۆ مەی دلێ مزگی تحیە المسجد دوێ ڕکاتێ کەری خوا جە گوناح هەڵوەش بۆ ماچی استغفر الله خوا جە گوناح هەڵوەش بۆ شەو نما کەری خوا چەند هەڵوەش بۆ سەدەقە و خێر و خێرات کەری خوا چەند هەڵوەش بۆ مێمان مێ یانەکە مێمان خوا چەند هەڵوەش بۆ مێمانەکە مێ چەنی وێش گوناهی یانەکەی بەر مەسو تەعجبم مێ چی ئیگرد و ڕایەشە نیە نێرە وەروانێ عەفوەڵ کەرو. مەسو تەماشەم کەر گوناحی ئینسانی نەوع نەوعێنێ هەریۆ جە نەوعێنێ نەوعە گوناه هەن کەرینەش خوا چەنەڵ وەش مەبوو دەس و دیم گێری بە ئاو دەس و دیم مەلۆ ئەستەغفراللە کەری مەلۆ مەزمەزە و ئیستنشاق کەری مەلۆ شەونما کەری مەلۆ مێمانێ مێیانەکەڵ ملۆ فەرماوە پەوچی پاشێوازە تەوزیع کریان مکەفیرات گوناهەکەش تەوزیعێنێ. نەوع و گوناهەکە خوا وش زانو کامەشە پێ کامەشە تەحدیدش نەکردن ورو ئانەی تۆ جۆ گرد و عیبادەتەکە کەری ئیحسانەکە کەری حەسەناتەکە کەری لعل رب العالمین بەرەکەی خێڵی یاگە جەیاکانەوە نەکەرەوە جە گرد و گوناهەکە وەش بوو فرە و کاتی بۆ ئینسان ڕەنگە حساب پێی یۆجە کردەوەکاش نەکەرەوە خوا بۆ ئا کردەوە بەسیتەیەوە چەنەش وەش بوو دەسێ مارۆ سەرەوە هەتیمێ وەرە زەردەخەنێ وەرانوەر و ئیماندارێوە کەرۆ هەرچی بجێ کاسپیەوە حەڵاڵ کەرو پەی ژەن و زارۆڵەیش پەی ژیانیش بلۆکێ وزە سەر و بلۆکێ پەی تەعمیر و زەمینی گرت بۆ بە مایە کەفاراتی و خوای گەورە چەند نەژوەش بوو. ئێمە ئینامێ وەرە دەم و ئی مانگە موبارەکێنە خەسارەتمەندی پێی کەسێ کە ئی مانگێژە سەر تێپەڕ بۆنە و نەتاوە خوای گەورە چەنە ژوەش بوو کارێژ نەکردە بوو. نە مانگە و قورئانی نە مانگە و وەشەویستی نە بەرش بڕی پێی خوا و پێغەمبەر خوای صلی الله علیه وسلم. ئی مانگێ مانگەوانێنە کە ئینسان تەمام وێژماننۆ چن زیاتر وەمانی ئەنە زیاتر بەرەوە نەکریا. بەڕاستی ئی مانگێ فرسەتێ فرە گەورێنە. بە تایبەتی ئێمە کە ئارۆنە جۆر و گوناهەکە فرە بیەن. گوناح چەمی جاران ڕەنگە دوێ نەوعێ بێ بە یەرێ نەوعێ بێ بە ئیسە هەزاران جۆر نەوعێ ئامێنەجە گوناحە چەمە گوناح و گۆشی بە هەمان بە شێوازە. زەرورە ئێمە ئەچی مانگێنە کە تێپەڕش کرد سەرمارە پاکێ بێ بێمێوە. کە ئینە فرسەتێ فرە گەورێن ئێمە ئینامێ وەرە دەم شەنە کەس مەزانۆ ساڵێ تر ئایا ئێمە مەنمێ یا مەنمێ کۆتا قسم خزمەتتانە زەمان وەشەویستی نە صلی الله علیه وسلم دوێ سەحابێ بێنێ یۆشا شەهید بی ڕاخوانە تەماشە کەرە شەهید بی ڕاخوانە پەی ساڵی دماتەری دووەم شا مرد یۆجە سەحابەکە وەرمژدی ئینەی کە دماتەر مرد کەوت وەڵێ ئەویشا بەهەشتەنە تعجب شاوەنە ئەمە ئی قسەی بڵاوە بێت لێ مەدینێ نە ئەمرە شا پرسیار شا کردە جە پێغەمبەری صلی الله علیه وسلم سەبارەت پینەیە فەرماواش ئینەی دووەم کە مەنۆ مانگە و ڕەمەزانی من واچە بەڵێ مانگە و ڕەمەزانی من واتش فەرماواش تەی ئانەنە یعنی تۆ یەک ساڵ کە ڕەمەزانە بەشداری کەری ڕەنگە پلە و شەهیدێ وەڵێ گنی ئی فەرمایشتەی ئیشارەیە کەرۆ پێ ئێمە وەرو ئانە ئی فرسەتە گەورەیە ئێمە بۆ دەسەنە دەیمێ ئەشم کۆنترۆڵ وێما کردە بۆ کۆنترۆڵ و شاشەکە یانێما کردە بۆ کۆنترۆڵ و مۆبایل وێما کردە بۆ بە مەعنا و کەلیمەی ئی مانگێما مانگە و خواناسی بۆ خوا جەگر لایش قبوڵ کەرۆ کەرۆش خێر و بەرەکەت و سەر و ئی میللەتێرە مجۆنش. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.